هەمووان بەخانمە شۆخەکە دەیناسن. خاوەنی دڵێکی بەخشندە و ڕوخسارێکی سەرنجڕاکێشە. بەڵام کەم کەس ئاگاداری دیوە شاراوەکانی ژیانیەتی. ئەو جارەی ئەنجلینا جۆلی کەسێکی بەکرێگرت تا خۆی بکوژێت. وردەکارەکانی دیوە شاراوەکەی ژیانی ئەنجلینا جۆلی ئەسێرە پرشنگدارەکەی هۆلیوود و باڵیوود زینیاسپاکی نەتەوەی گرتوەکان. ماڵپەڕی ڤی لە کۆتاییدا وردەکارەکانی ئاشکرا کرد. جۆلی کەسێکی بەکرێگرتووە تا ببێتە بکوژی خۆی. ئەویش کاتێک تەمەنی 19 ساڵ بووە، چونکە نەیویستووە خۆی کۆتایی بە ژیانی بێنێت و ئازاری خێزانەکەی بدات. ماڵپەڕەکە دەڵێت ئەنجلینا پەیوەندی کردووە با بکوژێکی بەکری گیراو و داوای لێکردووە کە بیکوژێت، بەڵام کوژەکە قایلی کردووە کە ماوەی دوو مانگ بیر لە بڕیارەکەی بکاتەوە. تا لە کۆتاییدا جۆلی لە بڕیارەکەی پەشیمان بۆتەوە. ئەنجلینا جۆلی بە کارە خیرخوازەکانی ناسراوە. دانپێدانانی بە ئەو ڕووداوەشدا هەوادارەکانی تووشی شۆک کرد، هەرچەند کە سامانەکەی بە زیاتر لە 120 ملیۆن دۆلار مەزەندە دەکرێت. چەند جارێک نازناوی جوانترین ژنی جیهانی بەدەستهێناوە و نزیکەی کۆی فیلمەکانی سەرکەوتوو بوون. بەڵام لە ژیانی تایبەتدا ڕووبەڕووی دۆخی سەخت بۆتەوە بەهۆی دوودڵی و خەمۆکی ناڵاندوێتی. لە چاوپێکەوتنێکدا لەبارەی منداڵی و ژیانەوە دەڵێت: منداڵێکی ئاسوود ژیاوم، هەرچەند ئاڵەنگاری سەختم لە پێش بوو، هۆینە ئارامی پاش زەبر و شۆکەوە دەمناڵاند. زۆرجار وازتم دەکرد کە ژیانم تێک دەشکێت. نیگەران دەبووم کە نەمدەتوانی ئەو کەسانە بپارێزم و ئاگاداریان بم کە خۆشم دەویستن، هەرچەندە کە خەمۆکی ژیانی لێتاڵ کرد بوو. بەڵام کاری خێرخوازی و یارمەتیدانی ئەو کەس و گەلانی پێویستیانە توانی هەوکارییەکی زۆری بکەن. بەتایبەتیش کاتێک لە سەرەتای سەدەی 21دا ڕێکخراوی نەتەوەی گرتوەکان داوای لێکرد ببێتە باڵیۆ زینیاسپاکی و ئەویش پەسەندی کرد. ئەنجلینا جۆلی لە ئێستادا لە کۆی 6 منداڵ، سیانیان منداڵی خۆین، سیەکەی دیکەش لە خۆی گرتوون و هەرێکە و لە نەتەوە وڵاتێکن، کە یەکێک کەمبۆدی و یەکێک ئەسیوبی و یەکێکی دیکەش ڤێتنامییە.